سڵاوتان لێبێ لە هەفتەی پێشوو بینیمان لە ناکاو وتیان قەیرانی بەنزینە بەنزیخانەکان هەمووی پڕ بوو بوون ئەمە چەندین جار لەم هەرێمەیەما دووبارە بێتەوە بەنامەی ئەم جارەمان تایبەتەکەین بەوەی بزانین هاوڵاتیان دەستیان هەیە لە دروستکردنی قەیرانەکان ئایا هاوڵاتی چۆن نەتوانێت خۆی بپارێزێ لەوەی نەکەوێتە ناوە قەیرانانە کێ ئەبێ کۆنتترۆلی بازار بکات و هاوڵاتیان و هەرێمەکە بەدوور بگرێ لەو قەیرانانە؟ ئەم پرسیارانە لە هاوڵاتیان ئەکەین و ئێوەش گوێبیستی وەڵامەکانی ئەوان بن. بینیت لە هەفتەی پێشوو لە سەیسایقش قەیرانی بەنزین دروست بەڵێ هاوڵاتی دەستی هەیە لەوەی قەیران دروست ببێت وەڵایە من وەکو هاوڵاتیەک من حەز هیچ کاتێ لەگەڵ قەیران نابینم قەیران بەس لای فەقیری هەیە بەس بۆ فەقیرە بەس بۆ فەقیرە وەرە بزان دەوڵەمەنێک یان کوڕە مەسولێک یان مەسولێک ئەزانێ مانای قەیران یعنی چی ئێمە لە وڵاتێک ئاژین بەس بە قەیران و شەڕ و دەربەدەری و ئەمانە فێرین بەس ئەوە ئەزانین هیچ شتێکی تر نازانین باشە کێ قەیرانەکەی دروست کرد ئەوەی بەنزین کە بینیمان لەم چەند شەوەی پێش وەڵای ئەوانەی کە دەستیان هەیە لەم وڵاتە پێت وایە حکومەتە هاوڵاتیە بەنزینخانەکان خۆیانن هاوڵاتی نییە هاوڵاتی نییە. باشە تۆ چۆن ئەتوانی کاتێک قەیرانێک دروستە بێ خۆتی لێ پارێزی خۆت نەخیت ناوە قەیران ناتوانانی خۆتی لێ پارێزی ناتوانانی لەبەرەوەی دەردێکی کوشندەیە بووی لە ئەم چەند شەوەی پێش و دروست وڵی ئاگدار بووم ئەی هەموو خسارەمان هەیە بینیمان و چیتان کرد لە کاتەکە وەڵای حیشتی هەر بەنزینشم تێ نەکرد بەخوا هەر نەشتوم بەلاتا بەیانی چوم چۆڵ وەڵ بوو بەرپا هیچیش لە مەسەلەکە نەگۆڕا هیچیش لە مەسەلەکە نەگۆڕا خەڵکەکە خۆی ئەم ئەزمەی نایەوە کەواتە تۆ پێت وایە هاوڵاتی خۆی دروست چوو 6 لیتر بەنزینت تێکرد بەو 600 چی ئەبێ هیچ ئەبێ بەشی شەو ڕۆژێکەکە حشتێن نەوەڵا دوو سارەمانەیە نەچوین بۆ بەنزیخانە و نەیچێ بەیانی چوین بەنزیخانە چۆڵ بوو هەنی هاوڵاتی ئەم جارە خەتای خۆی بوو هە چەنێ هاوڵاتی دوو ئەونەیش ئەوەی کە ساحەبی ئەو شتەیە ئەم بەزمە دروستەکەن بۆ خەڵک بۆی کەوا ئەم بەنزینە بڕوا نە نەوەڵا هیچ شتێ نەبوو ئێمە ئەبێ لەم حاڵەتانە شت هەرزان بێ هەر خواردەمەنیش هەر نەوتەکەمان بەنزینەکەمان بە هیچ لایەکە ناڕوا چون ئێستا شت نانێرن بۆ وڵاتان لە ناو خۆمانە ئەبێ زۆر بێ لە جێی زۆر بێ خەڵک بۆ ڕاکا بۆی. باشە ئەم ترسەی هاوڵاتی لە چیوە سەرچاوەگری بۆ ئەم ئەمە یانی لەناکاو ئەم هۆ ترسە پەیدا بێ لە لە کەلوپەل لە بەنزین لە غاز لە هەر شتێکی کە. وەڵاهی هەمووی ئەم کەناڵانە کە ئەمە باسەکەن ئەم نەخۆشی و ئەم وەزعە و ئێراقە و سووریایە و تورکیایە خەڵکە ترسێ زیاتر خەڵک لەوە ترسێ بەس ترسی چییە؟ بەخوا هەر 250 گرام وەزن هیچ شتێکم نەکڕیوە بۆ ماڵ نە لە بانزینەوە نە لە خواردنیشەوە ڕۆژانە چیم پێویست بێ کڕم و تەواو. وەڵا ئەوە خەتای میللەتەکە خۆیەتی. باشە هاوڵاتی خۆی ئەو قەیرانە دروستەکات؟ ئارە وەڵا. هاوڵاتی خۆی دروستەکە وەڵا ئارە وەڵا ئێستا دوو دوو ڕۆژ دوای ئەوە هیناکە وتیان نە قەیرانی بەنزین هەیە و نە هیچ هەیە و من زەلام خۆم بە یعنی لەبەر ڕووی ئێوە ناڵێم خۆم لە زەلامم بیسۆڵە بای دوو دەفتەر ئەشام کردەوە دە بەخوا ئەوە بسوێنێ بسوێنێ هەمووی فڕێ بە خەڵک بۆ ئەمەنە ئەترسێ لە دروستبوونی قەیرانە یەکسەر پەناباتە بەر دوکان شتە کڕێ بەنزین وەرەگرێ وەرەوەی نییە ئەم قسانەش نییە بەس وەکو میللەتی کورد ئێمە خۆمان چاو برسین کاکە ئەرەوەڵا بۆچی سەر چی شتێ هەیە چی مشکلەی شەڕ هەیە پەلامار بم چم برنج بکردم شەکە کردم بخەمە ماڵەوە بەخوا هەچ هەچ کەسێکمان کە نەمان بێسە زەخیرەی ساڵێکمان هەر هەیە لە ماڵەوە ئەمە پەیوەندی بە ئەو ترسەی ساڵانی پێشووترەوە نیە خەڵگەیەتی لەوەی کە لە ناکاو قەیران دروست بێت و گرانی دروست بێت وەڵی قەیران دروست بێ هەچی دروست بێ هەمووی هەر لە لای خواوەیە خوای گەورە هەچۆنێ بێ ڕزقی هەموومان هەرە نێرێ یاجێ ئێمە بۆچی بترسین بڵێن نێنکە باشە کێ ئەبێ کۆنتڕۆڵی ئەو قەیرانانە بکا نەیەڵێت دروست ببێت؟ ئەوە ئەرکی ئەرکی سەرشانی حکوومەتە کاکە حکومەت چۆن چی بکا یانی لەو یعنی محاسبەی فرۆشیارەکان کە بڵێ سعر زیاد نەکەن بڵێ بۆ هین مەکەن با سعر با سعری شت زیاد نەبێ و خەڵکەکەش نەترسێ حکومەت دەبێت چاودێری ئەرە وەڵا بێ چاودێری بکاتەوە تەکسیەک شۆفێری تەکسیەک چیت کرد لەو کاتێک کە خەبەریان پێدا وەڵی چووم بۆ لای نەخۆش هاتمەوە لە ڕێ کاکە. ئاخر زەمان ئەوەیە نی ئەڵێن ئاخر زەمان ئەوەیە بوو ئەو شەوە بوو. لە ناکاو هەموو ئیزدیحام دروست بوو. نەک ئیزدیحام ئەگەر بڵێم هەموو شار ڕژا بۆ سەر ئەو جادانە هەر هەموو وایان زانی تاو کۆتایی دنیایە ئێ کاکە کۆتایی دنیا چییە هەر ئەوەی کە ئەو کرۆنا و شتەیە گنە وەڵای کۆرانە. باشە هاوڵاتی دەستی هەیە لەوەی قەیران دروست بکا خۆی؟ هاوڵاتی بەڵێ کاکە هاوڵاتەکە خۆ هیچ نەبوو بۆچی ئەم قەیرانی دروست کرد بۆچی خەڵک ئاوا ڕژا سەر و جادە بۆ ئەزمەی بانزی باشە بۆچی خەڵکی وڵاتی خۆمانەوە ناترسێ لە کاتێ دروستبوونی هەواڵێکە یەکسەر بۆ نمونە پەلاماری ئەو ئەو شتەدا و بۆ بۆ نمونەوە بنزینەکە بینیوە ئەوەنە نەهامەتی بینیوە ئەوەنە زوڵم زۆرداری بینیوە ئەوەنە شت درۆ بینیوە ئەڵێ با لە پێشەوەی من تووشی شتێمەوە ئیحتیادی خۆم بکەم. تۆ خۆت لەو کاتە چیت کرد کە وتیان قەید؟ هیچ مشکیلەم نەبوو حەزەکا یەک لتر بەنزین بێ بە 100 دۆلار و ببێ بە خۆڕایی من کێشەم نییە لەبەرئەوەی خەڵک بۆ خۆی ئەم شتەی قابیلە. هاوڵاتی خۆی دروستی کرد. بەڵێ حەبوو شتێک هاوڵاتی بۆ خۆی توانێت بە چاک و بە خراپ شتەکە بگۆڕێت. هاوڵاتی ئێمەیشە لەو ئاسانیە لە بەرزترین ئاستەوە هەتا نزمترین ئاست خەتای خەڵکە. باشە ئەم ئەم ترسەی هاوڵاتی بۆ دروست بوو یانی بۆ ناترسێت لە لە دروستبوونی قەیران؟ وەڵای ئەوان بچۆ لە خۆیان پرسە من ناترسم بەخوا دەترێ بەنزین بێ بە دەفتەرێک من کێشەم نییە لەبەرئەوەی نە سەیارەم هەیە نە بیریشی لێ یەکەمەوە ئەوە شتە سەرەکیەکان مهمە بەنزین شتێکی ونە مهم نییە کابراش توانێ هەر هەفتەیەکە توانێ بەبێ شەر ئیداراکە بەڵام بەنزین شەر توانی بژی بەڵێ بەڵام ئێستا کێشەی تر هەیە کێشەی گەورەتر هەیە لە مەسەلەی بەنزین و ئەوانە. لە کاتی دروستبوونی قەیرانی بەنزینە کە خەبەریان بەێوەدا چیتان کرد؟ وەڵا هیچ قەیرانی نییە وەکو ئەتەوێ ناتەوە هیچ قەیرانی نەماوە نا نییە بەو شێوە نییە بڵێ لە بوونی سنوورەکان دایان خستووە وڵاتی خۆمان کردیان بگرانی ئەیان بە هیچ شێوەیە لە ڕێگەی حکوومەت نییە بڵێ وەڵا قەیرانی تایە ینی حکوومەت نەبوو ئەمجارە هاوڵاتی خۆی بوو هاوڵاتی خۆی بوو خۆی بوو خۆی گرانی کردووە خۆی دایخستووە. باشە تۆ کاتێک کاتێک ئەزمە دروستە بێ تۆ چۆن خۆ دەپارێزی لەوەی کە ئەو قەیرانە ینی دروست نەکەی تۆ نەبیت بە بەشێک لە دروستکردنی قەیرانە وەڵا هەریەک بە دەستی خۆیەتی هەریەک بە دەستی خۆی بوو چۆن ئیسە من ئەزانم ئەوە سورێنەکان دایان خستەوە وایە بەدەست خۆمە دایە خەم یا داناخەم بانزینمان هەیە زۆرە خوا بەزیابی ئەوە نییە بەڵە بانزین نییە و قەیران و دروستی ئەکەم بە هیچ شێوەیە عیلاقەی نییە پەیوەندی بە حکوومەت ئەوە با بزانن. ئەگەر تۆ وەکو خۆت وەکو هاوڵاتیەک قەیرانێک دروست ببێت چۆن ئەتوانی خۆت نەخەیتە ناو ئەو قەیرانەوە یان خۆتی لێ بەدوور بکەیت؟ جا بەدەست خۆتە کاک ئەوڕۆ زروفەکە وای لێ هاتووە وەزعی کوردستان هیچ کەس ناتوانێت بێلایەن بێ هەر دەبی مێشکت مەشغوڵ بێ دەبی خۆ تووشی قەیران دەبی بەر توش بیان توش دەبی و بەدەست خۆت ڕێگە چارەیەک ڕێگا چارە نییە ناوە ئیلا ئەبێ توش بی ئەو قەیرانە. کاکە قەیران و مەلا هەرچی دێ بەدەست حکومەتە ئێمە چین میللەت چی پێ دەکرێت چی بێ من ئێستا خانەنشینێکم 220 هەزارم هەیە ئەوە ئەمە بانک بانکی نە سێ دەهات وەرم لێ دوازدە بانک سێزدە خەس چ چ دەکەن چ پێ دەکرێت باشە کەواتە بەڕای تۆ کێ ئەبێ کۆنتڕۆڵی ئەو قەیرانانە بکا نە هاوڵاتی نە خودی بەرپرسەکان یان ئەوەی کە باست کرد بەنزیخانە یان هەر شوێنێکی ترە نەتوانێ ئەو قەیرانانە دروست کە من بەدەست حکوومەتە بەدەست دەست دەست حکومەت باوکی میللەت نییە مەسوولی میللەت نییە مەسوولی ئەو وڵاتە نییە ئەبی ئەو چارەسەری بکە باشە بەڕای تۆ ئەم حکومەتەی ئێمە خۆی بە باوکی میللەت ئەزانێ؟ کوڕە ناڵە بە هیچ نازانێ باوکی میللەتی چی نا ئەگەر باوکی میللەت بە ئاوان لە میللەت نەدەکرد وەڵا بەرمیلە نەوتێک بە 140 هەزاری بکرێ وەڵا باوکی میللەتە هاوڵاتی دەستی نییە چونکی بۆ هاوڵاتی کە قەیران دروستکا ملی خۆی دەگرێتەوە جا کە ملی خۆی بگرێتەوە بۆ قەیران دروست دەکات. ئێستا بۆ نمونە لە هەفتەی پێشوو لە شەو لە ناکاو چەند قەیرانی بەنزینە و هەموو بەنزیخانەکان پڕ بووبن لە ئۆتۆمبیل بەڵێ باشە ئەمە دوای بینیمان بۆ ڕۆژی با بڵین کە ڕۆژ بوویەوە قەیران هیچ نەبوو بوو بەنزیخانەکان تەبیعی بوون ئەمە خودی هاوڵاتیەکە نەبوو قەیرانەکەی دروست کرد گوێ بگرە سەرچاوەی ئەو ئەو دەنگ و گۆی کە بڵاو بووە لابد خاوەن بەنزیخانەکان ئاگاداری خزم و کەسوکاریان کردو گوتیان وەرە لەمەودوا بەنزین نافریاکە وەرە سارەکان دابڕکەن ئەوانیش بەم لاو بۆ لا بۆ خزم و کەسوکار و ڕەفیق و دۆست و برادەرانیان باس کردووە و بۆ بۆ ئەوە دەنگی داوە ناو سلێمانی و خەڵکە پەلاماری ڕای کرد بۆ بەنزیخانە تەمان خاوەن بەنزیخانەکان ویستیان لەمە هەڵ هەڵ قۆزنەوە بەنزین زیاد کەن. سەرەکەی زیاد کەن بۆ بەسەرێکی زیاتر بە خەڵکی بفرۆشن کەواتە سەرەتای دەستپێکردنی ئەزمەکە دەنگ و بڵاوبوونەوەی دەنگ و باسەکە بوو دەنگ و باسەکە لە کێوە دەرچووە لە خاوەن بەنزینخانەکان و ئەو کۆمپانیانەی کە ئەو بەنزینە دێنن. یانی کەواتە تۆ پێت وایە هاوڵاتی نەبووە بەڵکو چەند کەسێکی بەرژەوەندی خواز. گوێ بگرە هاوڵاتی قەت قەت تاوانبار نیە لە دروستکردنی قەیرانەکە یا دەستی نیە لە دروستکردنی قەیرانەکە چی هاوڵاتی بۆ قەیران دروست کات کە دەزانێت خۆی زەرەرمەندە بۆ قەیران دروست دەکات. زۆر باشە تۆ ئەگەر خوانەخواستە قەیرانی شتێک دروست ببێت چۆن ئەتوانی وەکو هاوڵاتیەک خۆت بپارێزی لەوەی نەکەویتە ناو قەیران؟ ناتوانانی خۆت بپارێزی نا دەسەڵاتی ئەوە نییە توی قەیرانەکە کە دروست کراوە هاوڵاتێک بە تاقیتەنە چی بۆ دەکرێت بۆی قەیرانەکە لەگەڵ خۆی کاتەوە نا هاوڵاتی خەتابار نییە. باشە ئەی قەیرانەکان بەچی کۆنتڕۆڵ ئەکرێ بەوەی کە دروست نەبن؟ قەیرانەکان کە دروست دەبن لە لاوازی هەڵوێستی حکوومەت و ئیدارە بەڕێوەبردنی ئەم وڵاتێ ئەوان لاوازن ڕێگا دروست دەکەن یا درزێک دروست دەکەن بۆی قەیران دروست بێت هەر حکومەت ملی حکومەت دەگرێتەوە. من نەچووم بۆ من قەت باوەڕم بەو شتانە نییە پێویست ناکا. باشە هاوڵاتی خۆی دروستی کرد ئەمە یا هەر بەڕاستی دروست بوو؟ وەڵاهی نازانم وەکو هاوڵاتی لەوانە هاوڵاتی خۆشی شتێکی بیستبێ و ئەم شتانە نازانم بڵێم یعنی معلومەی نییە لە چیەوە دروست بوو. باشە بەڕای تۆ هاوڵاتی ئێرە بۆ ئەوەنە ئەترسێ یەکسەر لە کاتی دروستبوونی هەر شتێکا هەواڵێکا یەکسەر قەیران دروست ئەبێ؟ ئەمەی شت بینیوە لەو بارەوە ئەترسێ. ترسی پێشووە. ئا ترسی پێشووە لە مێشکیا ماوەتەوە. من خۆم زۆر بەو شتانە خۆم مەشغوڵ ناکەم. باشە چۆن خۆت ئەپارێزی لەوەی کە بەشێک نەبی لە دروستکردنی ئەو قەیرانەیە؟ من خۆم ناڵێم من قەت بە دوا ئەو شتانە ناڕۆم. ئێستا دوو ڕۆژ لەوە پێش خەڵک کەوتە شت کڕین لە مارکێتەکان. من قەت باوەڕم بەو شتانە نییە. ئەنی دایم تۆ مانگانە بەشی مانگە شت کڕیتە تەواو واز بێن. ئەگەر لەو مانگە قەیران چاک نەبێ هەر چاک نابێتەوە. کە وتیان قەیرانی بەنزین دروست بووە خەبەریان دا بە تۆ چیت کرد؟ وەڵا عەی زۆر احتیاط بوو بەلامەوە. لەم نەچی بۆ بەنزین وەرگرتن؟ ناخێر. باشە ئەو قەیرانانە هاوڵاتی خۆی دروستێکە یا حکومەت دروستێکە؟ وەڵا عەی هاوڵاتی دروستێکات هاوڵاتی چییە حکومەت هاوڵاتی ئێمە هەر کۆمەڵگەیەک هەر کار بەدەستێک ڕەنگدانەوەی دەسەڵاتەکەی خۆیەتی ئێمە ئەگەر حکومەت کێ حکومەت هەم کەسوکاری من و تۆیە و خزمی من و تۆیە ئێمە حکومەتمان دروست کرد ئەگەر ئێمە باش بن حکومەتیش باشە بێ هەمووی خراپی خۆمان و ئەوە یەکەم قەیران دروستەکەین و هەم هەم خەڵک بۆ نە ئەونە ناڕەحەتی و مەسەل ئەونە شتی بینیوە ناخی خەڵکیش ناگرێن لە هەنێ حاڵەتە بۆیە و یەو ترسەی پێشۆ هێشتا ترسەی تیا ماوەتە فۆبیایەکە لە مێشکی تاکی کوردا ماوەتە تا ئێسا ئیتر ئەبێ هەروا بێت. بەهۆی هەبوونی ئەزموونی هاوڵاتی لە ماوەکانی ڕابردووە لە کاتی دروستبوونی قەیرانەکانا، ئێستا هاوڵاتیانی هەرێم ئەم جۆرە ترسەیان وا لا دروست بووە کە هەر کاتێک باسی قەیران ئەکرێ یەکسەر لە ترسی ئەوەی کە ئەو شتەیان بەشی ئەمان نەمێنێ پەلاماری ئەو شوێنە دەن بۆ نمونە ئەگەر بەنزینخانە یەکسەر پەنا بۆ بەنزینخانەکان ئەبەن ئەگەر دوکانە یاخود مەوادی غەزاییە کە برنج و ڕۆن و با بڵێین ئەم شتانەیە یەکسەر بۆ مارکێتەکان ئەڕۆن و بڕێکی زۆری لێکڕن واتە هەبوونی ترس لە ماوەی پێشوە وای کردووە کە ئەم ترسە هۆکار بێ لە کاتی هەر دەنگۆیەکە قەیرانێک بە ئاسانی دروست بکرێت ئێمە بەردەوامە بین هاوڵاتیانە دوێنین لەسەر ئەم تەوەرەیە ئێوەش گوێبیستی وەڵامی ئەوان بن. لە دوای ناوبڕەکەەوە سڵاوتان لێبێت دەمانەوێت لە هاوڵاتیان بپرسین بزانین دروستکردنی قەیرانەکان دەستی هاوڵاتی خۆی تایە یاخود دەستی کەی لە پشتەوەیە ئایا هاوڵاتی چۆن خۆی توانێت بپارێزێ لەوەی بەشێک نەبێت لە دروستکردنی و قەیرانانە کێ ئەبێ کۆنترۆڵی قەیران بکا و چاودێری وردی ئەو شوێنانە بکا کە پێداویستی خەڵک دابینەکەن؟ ئەمانە لە هاوڵاتیان ئەپرسین، ئێوەش بینەری بەرنامەکە بن و گوێ لە وەڵامەکانی هاوڵاتیان بگرن. بەڕای تۆ کێ ئەبێ چاودێری ئەم قەیرانانە بکا کۆنترۆڵ بکرێ؟ نە بۆ نمونە خاوەن بەنزیخانە نە هاوڵاتی نە خودی حکومەت توش کۆنترۆڵی کا. کاربەدەستەکانی حکومەت کۆنترۆڵی کەن بەنزیخانەکان خواردنەکان بە بازارە بگەڕێن بازار هەمووی پڕێتی ئێمە جاران شتێ ڕۆی بۆ ئێران بۆ سووریا بۆ تورکیا لێرەوە ئەڕۆی ئێستا هیچ شتێ ناڕوە. کە ناڕوا لە ناو خۆمانا بێ زۆر بێ لە جێی زۆر بێ خەڵکەوە لێدا. دوایە لیژنەی چاودێریەکان ئەبێ بەردەوامی بگەڕێ. حکومەت بەرپرسەکان ئەتوانن غەرامەی باشیان بکەن ئەوانەی کە ئەم بەزمە دروستەکەن هیچ شتێ نییە لە ناومانە سپاس بۆ خوای گەورە هەتا ئێستا لە هەموو شوێنێ باشترین ئەویش سپاسی خوای گەورەی ئەوێ کە ئەم شتێش لە ناومانە نییە ئەم نەخۆشی بۆ تا ئێستا تۆمار نەکراوە لێرە باشە تۆ ئەگەر قەیرانێک دروست بێت چۆن خۆتی لێ پارێزی کە بەشێک نەبی لە دروستکردنی ئەو قەیرانە بەشێک نەبی ئەبێت تۆ کە دوانە دی ڕای کرد چوار قسەی بۆ بکەی کاکە وەڵی هیچ شتێ نییە و مەچۆ تۆ مەچۆ پەلاماری بە بەس کە دوان ڕۆی تۆ بووی بەسیانەوە دروستە بێ قەیرانەکە خۆمان مەبینە نمو بەشێک خۆمان نەبین لە بەشێک لە قەیرانەکە ئەی ئەگە من ژەو شەو ڕام کردا پیکابێکم بنایە بە مارکێتێکەوە و سێ سیارە و بەرمیلێکم بردا بۆ بەنزینخانەکە معنای من زیانمە کرد قەیرانەکە نابێ. وەڵی من ئێوارەکەی خۆم لە بەنزینخانە بووم پێش ئەو قەیرە کە خەڵک کە قەیرانی دروست کرد یانی بێ هیچ شتێ خۆم ئێواران سیارەکەم پڕەکەم ڕۆشتمە لە ماڵەوە تر سەیرم کرد وتیان لە تەلەڤیزیۆن و لە فەیسبووکا بینیتم زۆرم پێ سەیر بوو نازم هەر گاڵتەشم پێ هات بەیانی هاتمە بەنزینخانەکان عینە چۆڵ و وۆڵ بۆ بەنزین هەبوو هیچ شتێک نەبوو پێشتر تۆ شانست هەبوو بەنزین خۆست نەک شانزانی هیچ نەبوو هیچ هەر هیچ شتێک نەبوو یانی خەڵکی خۆی دروستی کرد خۆ شتێک نەبوو واتە هاوڵاتی خۆی ئەتوانێت قەیران دروست بکات وەڵا قوربان دڵنیا بە لە هاوڵاتی خۆی قەیرانی دروست کردووە هیچ شتێک نەبوو ئەو شەو بەنزینخانەم هەبوایە سەم بەخوا لیترمە دایە 2000 بێویژدانی نیە لەبەرەی خەڵکە خۆی نازانێ تێگەی ینی بۆ هیچ شتێک نەبوو کاکە بازن زۆر بۆ تر هەموو شتێ زۆر بوو ئەو شەوە کوتا کوڕە برادەر مینیە دوکانی کۆگا و بڵێ خواردنشتی هەیە سێم بەخوای گوت تا سەعات دوو شەو خەڵک هاتوو عشای بردووە هیچ شتێک نەبوو کاکە بۆ بیبە ئەی کێ بێ کۆنترۆڵی قەیرانەکە بکە هاوڵاتی خۆی حکوومەت بۆ نمونە خاوەن بەنزیخانەکان کێ ئەبێ کۆنترۆڵی ئەوە بکە قەیران دروست نەکات؟ خاوەنی بەنزینخانەکان نییە بۆ نمونە وا دایە من نمونەیەکی بچوک بۆ یەنمەوە من خاوەنی بەنزینخانەیەکەم لە سەروی خۆمەوە ئەمرم پێکەن تر خاوەنی بەنزینخانە بڵێ چی هەمووی بەرپرسی ئەم وڵاتەیە ئەگەر بەرپرسی ئەم وڵاتە نەبێ من گەنجێکم تەمەنم سی ساڵە کلێنس نافرۆشم لە 2020 ئاژیت بە کلێنس فرۆشتن ژیان بەریتە سەر ئایا ژیان لەم وڵاتە بێت بەس چاوەڕێی کەرەمی خۆی. ئەو قەیرانەی کە بینیمان دروست بوو شەو لە ناکاوتیان بەنزین نەماوە و بەنزینخانەکان پڕ بووبن لە ئۆتۆمبێل هاوڵاتی دەستی هەیە لە دروستکردنی قەیران؟ بەڵێ هاوڵاتی دەستی هەیە هیچ ڕوونکردنەوەیەک لەلایەن حکومەتەوە نەدرا کە بڵێ بەنزین نما بەنزین ئاسایی بوو خەڵک قەیرانەکەی دروست کرد یانی هاوڵاتی خۆی بەڵێ لە سەعات نۆ نیوە دەستی پێکرد سەعات دووی شەو ئاسایی بۆوە. ئۆتۆمبێلەکان لە بەنزینخانەکانا نەمان هێشتا بەنزینیش وابوو. بەڵێ ئاسای بەنزین ئاسایی بوو حەوتی بەیانی بەنزیخانەکان چۆڵ بوون بەڵام بەس شەو دروست بوو. باشە هاوڵاتی ئێرە هاوڵاتی ئێرە بۆچی ئەوەنە ئەترسێ لەوەی کە لە ناکاو کەشتێکە بێ یەکسەر هەمووی ڕاکات بۆ بۆ نمونە بۆ مەنزینە بۆ خواردنە بۆ هەر شتێک ئەم ترسە لە چی وە سەرچاوە ترسە لەوەیە سیقە نەماوە هاوڵاتی ئەترسێ ینی سنوورەکان دابخرێ شتومە گرانە بێ کاڵایەکان گران بە بەزین گرانە بێ بەڵام کە تۆ بە تێکردنی چل لتر بەنزین نانی ئەو ئیشە تەواو نابێ تۆ ئەمڕۆ چل لتر بەنزین تێگرێ هەفتەیەکی تر ئەی دە ڕۆژی تر تۆ چۆن خۆتە پارێزی لە کاتی دروستبوونی قەیران کە پەکت نەکەوێ و قەیرانەکەیش نەبیتە بەشێک لە قەیرانە. بەڕاستی بۆ خوا خۆ پاراستن دەبێ حکومەت یعنی دەستی لەو کارەیە هەبێ ڕێ لەوە بگرێ قەیران دروست بێ. کەواتە حکومەتیش دەبێ کۆنترۆڵی بکا. بێگومان ئەگەر حکومەت کۆنترۆڵی نەکا خاوەن بەنزینخانەکان بە ئارەزوی خۆیان بەنزین ئەفرۆشن. بەڵام ئێستا دەستخۆشی لە حکومەت دەکەین بەڕاستی محافزی سلێمانی محافزی هەولێر محافزی دهۆک بە پەلە هاتە سەر خەت نایانێش بەنزیخانەکان بەنزین گران کەن ئەگەنا ئەگەنا گریانیان نەکرد ینی حکومەت ئاگادار نەبەوە زوو ناتبایە سەر خەت خاوەن بەنزیخانەکان ئەو هەلیانە قۆستەوە. کەواتە چاودێری توند ئەتوانێت کۆنترۆڵی ئەو حاڵەتانە بکات. بێگومان چاودێری کە توند نەبوایە ئێستا بەنزین لتری بازار نا ناکڕی قەیرانەکە هەر دەمایەوە هەر دەمایەوە. هاوڵاتی خۆی دەستی هەیە لەوەی قەیران دروست بکات؟ وەڵاهی دەستی هەیە لەوە لەوانەیە داوای گران بکەن حەزەکەن گران بوێت بەس باش بووە تا سەعات حوتی بەیانی بەس وەکو خۆی کوڕەکە چووت باوە هەر خۆی وایە و هیچ مەسەلەکەی نەگۆڕاوە هیچی نەبووە. باشە بەڕای تۆ یانی با بڵێین تۆ وەکو هاوڵاتیەک کاتێک قەیرانێ دروستە بێت چۆن ئەتوانی کۆنتڕۆڵی خۆ بکەی بەشێک نەبی لە دروستکردنی ئەو قەیرانە و پێداویستیەکانیشت دابین؟ وەڵاهی ئەوە بێ حکومەت چارەسەری ئەوە بکات ئەی من چی بەم کارە تێر بازار ڕۆن گرانە شەکر گرانە من چی لێکەم من ناتوانم بەس حکومەت خۆی ئەتوانێت بگەردە بە دوکانەکانە سعری دگانێ دانە سەر خەڵکە گەورە کاک بۆ ئاگەن لەو خەڵکە ئەوان حکومەت دەبێت چاودێری بکە بەڵێ ئەوان ئەوان دەکەن ناپرسن خۆیان ئەوان حەزمە حساب بکەن غازیان هەوا لێ نەکرد ئێستا غازە گران لە ساڵ خەوا حکومەت نووسی گرانی کا غازەکە لەسەر خەڵک بەسی بووتر خۆیان ناو خۆیان منافەسێکیان کرد غازەکە دابدۆک و خۆی لێ هاتوو. پێت وایە ئەبێ هەر حکومەت و لایەنی پەیوەندیداریش کۆنترۆڵی قەیرانەکان بکەن؟ بەڵێ هەرچی کێشە هەیە لەم وڵاتەیە حکومەت خۆیەتی. دوکانارێکە کارەبای نێشتووە پارەی خۆی وەرەگرێ ئاوی نێشتووە سەعاتی ماڵانی بەست 56 هزاری وەرگر لە ماڵان هەیە 5 هزاری پێ نەبووە سەری نەگرت پارەی ئاو وەرەگرێ پارەی کارە وەرەگرێ پارەی قیرانە وەرەگرێ کەسێ بە دامایی بە هەژاری عەرزێک ئەکڕێ ئەیکا بە دووەدا لەم کاتیا دە وەرەق پانزە وەرەق قیرانی لێ وەرەگرێ وەرە منەوە تا خانوم کردووە قیرانی لێ وەرگرتووم وەرە بەرنامەکەم گڵە باشە پارەی قیریشی لێ وەرگرتی و گڵی پارەی قیری لێ وەرگرتوومە وەرە گڵە ئەوە چوار ساڵە لە 2014 کردوومە هەواری شار هەر گڵە پارەی قیران و لێ وەرەگرێ پارەی کارەبا و لێ وەرەگرێ پارەی ئاو لێ وەرەگرێ باجی خۆڵە لێ وەرەگرێ تاپۆ لێ وەرەگرێ زەریبە و لێ وەرەگرێ دوکانێکە قەتعەیەکی داناوە ئەو بۆی کردو بە 30هزار 500هزار ئەمەش بازارەکەی کە ئەیبینی. چۆن کۆنترۆڵی ئەو قەیرانانە ئەکرێت کە کە دروست ئەکرێت یعنی کێ لیژنەکانە بێ کۆنترۆڵی کەن لایەنی پەیوەندیدار کێ بێ کۆنترۆڵی ئەو ئەو قەیرانانە نا لێرە با بڵێن ئەمە شتێکی دا حکومەتێکی دامەزراوەیمان نییە هێشتا نەگەشتوینەتە ئەو ئاستە خەڵک بۆ خۆی خراپە هەموو قەیرانێک بە چاک و بە خراپ خۆی دروستێکە بەڵێ خەتای خۆیەتی ئێستا بوری سووترین نمونە کارتێکی ئاسیا و کۆڕەک نووسراوە 5000 6000 لە خەڵکە سەرن و لە خوێنەوار و نەخوێنەوار و دیندار و بیدار بەکاری هێنێ کەسیش نەهات لەو سەرجادەیە بڵێ کاک ئەمە نابێت ساپتی شاگە لەسەر خەڵک سبەینێ لێتێ بەڵزەیش بێ بە 100 دلار ساپتەکە خەڵک هەر ئەیکڕێت ئا خەڵک لەبەرەوەی ئاستی سەقافیمان سفرە. چۆن خۆتە پارێزی لەوەی بەشێک نەبی لە دروستکردنی ئەو قەیران؟ وەڵی قەیران هەر هەیە ئەگە بتەوێنێت ئێ قەیران هەر لەم وڵاتەیە هەر هەیە بەشیەوە بەڵام پێویست ناکە خۆتی تێک بۆی خۆی وە تێک بۆی چونکە بە من و تۆ چا نابێ. باشە کێ کۆنترۆڵی ئەبێ قەیرانەکان بکات چاودێری بکات؟ بەناو حکومەت بەڵام حکومەت کوا؟ ئەو خەڵکە بۆ ئەو خەڵکە بۆ خۆی بووە بە حکومەت. خۆی چاوەڕێی قەیرا کەرەمی خوا گاڵ بزانین. چاودێری توند نییە بۆیە شتانە دروست چاودێری هەر نییە کەم و زۆر یاک شت ئەو بازاڕای بینی چەنا خەڵکە بینی چاودێری چی بە ئارەزووی خۆی خاوەن بۆ نمونە بەنزیخانە توانێت قەیران دروست بکات. وڵاتی پەنا بەخوا وڵاتە پەنا بەخوا ئەوتاوە یەک کەس بەڕێوەی نابا تەنها کۆمەڵێ مافیا نۆیش خوا ئەزانێ چی بەسەر ئەو خەڵکە داماوە دێ. بۆچی هاوڵاتی ئەم وڵاتەی خۆمان ئەوەنە ئەترسێ لە کاتی دروستبوونی قەیران و ئەزمەیە یەکسەر وەڵا ئەزانی چۆنە ئەوانە ئەو کەسانە کە وا قەیران دروست دەکەن بچن وەک هاوڵاتی چاوچنۆکن یانە بەڵێ دنیاکەیان دیوە کە ئەو گرانی هاتۆ بەسەرا لەوە تەجروبیان وەرگتووە ئەڵێ نەگوامان لێ بێتەوە ئەوە لە ترسی ئەو ئەو شتانەی کە لە پێشوو ڕوویدا ترسی ئەو شتانە کە لە پێشەوە ڕوویاوە کە تەنەکەی ڕۆنەرا بە 2000 دیناری سویسری لەبەر ئەوان باشە کێ بێ کۆنتترۆلی ئەم قەیرانانە بکە قەیرانی خواردنە قەیرانی بەنزینە غازە هەر شتێکت کە دروست بیکە ئەبێ حکومت بیکا ئەو شتە ئەبێ حکومت ئەو قەیرانە نەیەڵێت نەیەڵێ هاوڵاتی شت گران کا ئەو کەسانە کە شت گرانە کاشە بیان گرە بیانە بە مەحکەمە تێگەی وانە دادگایان بکە بەڵێ چاودێری بکە خەڵک وشیار کاتەوە لەو بارەوە یعنی ئەو شتە ینی خەڵک بازێ هەیە مەسەلەن بازە بازرگانی هەیە ئەو هەلەیە قۆزێتەوە بێ هەوڵدا ئەو هەلە نەقۆزێتەوە شوێنی مەخزەنەکان دیارە شتەکان دیارە گەر بیشارێتەوە قێ سزایەکی بۆ دانێ. یانی هەم چاودێری ئەو شوێنانە بکا هەم هۆشیاریش بداتە هاوڵاتی. بەڵێ بەڵێ بە تەئکید ئەرەوەڵا بێ وشیاریش بداتە هاوڵاتی چاودێری مەخزەنەکانیش و مارکێتەکانیش بکا کە شتەکە بێ پێویست ناکا ئەم ڕاکە ڕاکە و بێنەوە بەرە بکات ینی واش نییە هێجگار شتەکە. دەست باشە خەڵک بۆ ئەوەنە ئەترسێ لە کاتی دروستبوونی ئەم قەیرانانە یەکسەر پەلاماری دوکانەکانەدا بەنزینخانەدا بۆ نمونە غاز ئەم ترسە لە چی پێشتر بینیوێت ینی پێشتر ڕەنگە وەزعەکەی بینی بێ کە کۆمەڵە قەیران دروست بووە لە لە ڕووی بڵێ بەنزینەوە لە ڕووی خۆراکەوە لە بازاڕە مەسە شت گران بووە ئەتر کە زانیوتە مەرزەکانە ژیرەتی بەخوا دیارە شتێکی وا دروستە بێ بۆیە خەڵکە وای کرد بەڵام بەڵام خۆ بەنزین شتێک نییە کە خەڵک نەیبێت بمرێ لە برسا یعنی پێداویستێکی ئەوەندە زەرور نییە وەکو شتەکانی هیچ پێداویستێک نییە لەبەرەی نە جەنگ بۆ بڵێ خەڵک ڕاکات هیچ شتێک نەبوو یانی تۆ تەنها ئەم نەخۆشیە بۆ کانیش داخراوە ناتوانین بۆ شوێ ڕاکەی مەبەستم ینی یان شتێکی وان نەبوو ڕووی بۆ چۆ کاکە ئەوە تۆ سیارەکە و پڕ کرد یخۆ بەش چەند ساعتەکە ئەو پەڕی بەش 500 کیلۆمەترەکە کاکە هەرەوە نیە خۆ زیاتر نیە چییە تێگەی لە کاتی دروستبوونی قەیرانە تۆ خۆت وەکو هاوڵاتیە و وەکو شۆفێرێک لە کۆی ئەو قەیرانانە چۆن دەتوانی خۆت بپارێزی کە نەبیتە بە بەشێک لەو دروستکردنی ئەو قەیرانە؟ وەڵاهی چۆن خۆم بپارێزم من نازانم یانی یانی بە فکری خۆم ئیشەکەم یانی بۆ ئیشم نەکرد بڵێم وەڵاهی قەیرانە با منیش بڕۆم دوسێ جلیگانی پڕکەم نەڕۆشتم بەخۆم لە ماڵە دانیشتبووم بەخوا بەخۆم سەیرمە کرد یانی زۆر احتیاجی بوو بەلام و ئەشم زانی شتەکە وان نییە ئەو خەڵکە لە خۆی خۆی عەزیەت دا و هیچیش نەبوو هیچ هیچ شتێکیش نەبوو. کە بەداخەوە وابزانم خەڵکیش کوژرا بوو لەو لەو مۆزوعە بەداخەوە یعنی شتەکە خەڵک هەمووی خۆی دروستی کردبوو. کێ بێ کۆنترۆڵی ئەو حاڵەتانە بکا کە باسمان کرد قەیرانە خەڵک دروستیەکە بۆ نمونە شتە بەڕاستی نامێنێ کێ بە کۆنترۆڵ بکە؟ یەکەم شت یعنی حکومەتە یعنی لەسەر حکومەتە لەسەر حکومەتی هەرێمە کە یعنی خەڵکە ڕابگەێنە کە شتی وا نییە ئەم خەڵکە واکات و بالفعل رازم دوایەوە حکومەت یعنی ڕێگاندی بەڵاو کرد کەوتی شتی وا نییە بەڵام ئەترەو خەڵکە هەر هەر پەلەمار یعنی قەناعەتی بۆ وەزعەکە نەبوو تێگەی قەناعەتی بۆ وەزعەکە نەبوو کە بڵێ حکومەت واڵێ دیارە بەخوا نییە بەڵام من هەر زۆر بەلام واسایە شتێکی احتیادی بوو بەلامەوە. ئەوەی کە بینیتان ڕاوسەرنجی هاوڵاتیان بوو لەسەر دروستبوونی قەیرانەکان ئەوان باسیان لەوە کرد هەندێک جار هاوڵاتی خۆیەتی دەستی هەیە لە دروستکردنی ئەو قەیرانەیە چونکە هیچ نەبووە مەخزەنەکان هەمووی هەن بەنزیخانە هەمووی لە شوێنی خۆیەتی مارکێت هەمووی مەوادی هەیە بەڵام هاوڵاتی خۆی ئەو قەیرانەی دروست کردو ئەمەش ئەگەڕێتەوە بۆ ئەو ترسەی هاوڵاتیان کە لە پێشووترا هەندێک لە قەیرانەکانیان بینیوە دەترسن دیسان قەیران دروست بێتەوە لەبەرەوە ئەمان هەوڵەتەن مواد بۆ خۆیان خەزن کەن یاخود احتیاتەوە بکەن کە ئەمان موادی پێویستیان هەبێ بەڵام لە لایەکی دیکەوە حکوومەتیش دەبێ چاودێری ئەو شوێنانە بکە بۆی هەندێک کەسی هەلپەرست یاخود هەندێک بازرگانی بەرژەوەندی خواز کۆنترۆڵی ئەو قەیرانانە نەکەن بە ئارەزووی خۆیان نرخی مەوادەکان بەرز و نزم بکەنەوە و لەسەر هاوڵاتی بارگرانی دروست بێت. ئاواتەخوازین وڵاتی ئێمە هەمیشە دوور بێت لە هەموو قەیرانێک. پەیامی ئەمجارەمان پێشکەش کردن تا بەرنامەیەکی تر و تەوەرێکی تر بەخوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ.